لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام علیکم و رحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لە بەرنامەی ڕامان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین وە هیوادارم ئێوەی ئازیز سوودی لێ وەربگرن. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم قل یا ایها الکافرون. بەڵێ بەڕێزان دەچینە خزمەت سوڕەتی الکافرون کەوا ئەو سوڕەتە ناسرا بە سوڕەتی الکافرون و هەروەها بە سوڕەتی قل یا ایها الکافرون کە بەو شێوەیەش پێغەمبەر صلی اللە علیە وسلم وەسفی کردیە. دیارە سوڕەتی قل یا ایها الکافرون لەگەڵ سوڕەتی قل هو اللە احد بەڕاستی هەردووکیان سوڕەتی الاخلاصن. ئیتر هەردوو نەوعی تەوحید لەو دوو سوڕەتە بەدی دەکرێ کەوا بەڕاستی بە هیچ شێوەیەک هیچ بەندەیەک نەجاتی نابی لە سزا و هەروەها سەرفراز و فەلاح بەدەست ناینی ئیلا بە بەدەست هینانی ئەو دوو نەوعەی تەوحید لە یەکتاپەرستی خوای گەورە کە یەکەمیان تەوحیدی عیلم و ئیعتیقادە، تەوحیدی عیلم و ئیعتیقاد لە لایەنی عیلم و زانیاری و بیر و باوەڕە کەوا چی لە خۆی گرتیە؟ تەنزیهی خوای گەورە سبحانە وتعالی لەوەی کەوا لەو شتانە لە خوا ناوەشێتەوە کە ئەویشیان لە سوڕەتی الاخلاص بەدی دەکرێ، ئەوەی دووەمیان تەوحیدی قەسد و ئیرادەیە، تەوحیدی عەمەلیە کە ئەویشیان لە سوڕەتی کافرون بەدەست دێ، ئیتر ئەو تەوحیدەی کەوا خوای گەورە سبحانە وتعالی هەموو پێغەمبەرانی پێ ڕەوانە کردیە لە هیچ بەندەیەک قەبوڵ ناکا ئیلا لەسەر ئەو عەقیدەی تەوحید بستەوە خزمەتی، ئەگەر نا خوای گەورە سبحانە وتعالی سزای هەر کەسێک دا بەبێ عەقیدەی تەوحید بستەوە خزمەت اللە تعالی ئیتر ئەو تەوحیدە هەم لە تەوحیدی عیلم و ئیعتیقاد و بیر و باوەڕ هەم لە تەوحیدی قەسد و عەمەل لە سوڕەتی الاخلاص و هەروەها لە سوڕەتی الکافرون بەدی دەکرێ، ئیتر ئەو دوو سوڕەتە بەڕاستی هەردوو شێوازی تەوحیدی لە خۆی گرتیە و پێغەمبەر صلی اللە علیە وسلم تەمەشا دەکەی سەرەتای ڕۆژەکانی عەینی بەو سوڕەتە دەست پێ کردیە کاتێکەوە لە دوو ڕکەعەت سوننەتی بەیانیان سوڕەتی کافرون و ئیخلاصی خیندیە و هەروەها خاتیمەی شەویشی کە لە دوای شەونوێژەکانی کاتێکەوە ویتری دەکرد عەینی لە ڕکعاتی یەکەم سبح اسم ربک الاعلی دەخوێن، لە ڕکعاتی دووەم قل یا ایها الکافرون، لە ڕکعات سێیەم قل هو اللە احد. کەواتە پێغەمبەر صلی اللە علیه وسلم سەرەتای ڕۆژەکەی کەوا لە دوو ڕکاعەتی سوننەتی نوێژی بەیانیانە ئەو دوو سوڕەتە پیرۆزەی دەخوێن، لە کۆتایی کە با بڵێین شەو نوێژەکانیشی کە نوێژی وتری دەکرد عەینی لە ڕکعاتی دووەم کافرونی دەخین، لە ڕکعاتی سێیەم سوڕەتی الاخلاصی دەخیندەوە. وە هەروەها لە فەضل و لە با بڵێین تایبەتمەندیەکانی ئەو سوڕەتە شت با بڵێین حەدیث هاتیە لەوانە حەدیثێکەوە طحاوی و ابن حبان و بەیهەقی دەیگێڕنەوە ابن حبانیش دەڵێت صحیحە جابری کوڕی عەبدوڵڵا دەگێڕێت خوای لێ ڕازی بی دەفەرمی پیاوێک لە دوو ڕکعاتی سوننەتی نوێژی بەیانی سوڕەتی الکافرون و وە هەروەها سوڕەتی قل هو اللە احد خوێندەوە، لە سوڕەتی لە ڕکعاتی یەکەم کاتێک کەوا سوڕەتی قل یا ایها الکافرون خوێندەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی هذا عبد عرف ربه ئەوە بەندەیەکە پەروەردگاری خۆی ناسیە، لە ڕکعاتی دووەمیش کاتێک کەوا قل هو اللە احد خوێندەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی هذا عبد آمن بربه ئەوە بەندەیەکە پەروەردگاری با بڵێین ئیمانی بە پەروەردگاری هینایە وە هەروەها یەک لە تایبەتمەندەکانی ئەو سوڕەتە ئەوەیە کەوا موستەحەبە لە کاتێک کەوا دەتەوێ بنووی بیخێنی لەبەرئەوەی وەک پێغەمبەر صلی اللە علیە وسلم بە نەوفەلی ئەشجەعی فەرموو اقرأ عند منامک قل یا ایها الکافرون لە کاتی کە دەتەوێ بنووی قل یا ایها الکافرون بخوێنەوە ثم نم علی خاتمتها ئینجا کە خوێندتەوە ئینجا بنوو لەبەرچی فانها براءە من الشرک لەبەر ئەوەی ئەو سوڕەتە تەبەڕا کردنە لە شیرک لۆیە کۆتا شت کە دەیخوێنی و پێشی بنووی قل یا ایها الکافرون بی وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد لله رب العالمین.